بەڵێ خۆشەویستانی بینەری ئیسکرا خۆشحاڵم لەگەڵمانن بەشی دووەمی میزگردەکەمان لەسەر ئەوزاعی هەرێمی کوردستان لەگەڵ بەڕێزان موید ئەحمەد، سەمیر نووری، نەسان نەودینیان و کاوە عومەر درێژە پێدەین. هیوادارم توانی بێتان بەشی یەکەمیشتان بینی بێ. سەمیر نووری لە ئێوە دەست پێکەم، ئەم ئاعترازاتە یا ڕاپەڕینی خەڵکی هەرێمی کوردستان لەگەڵ ئاعترازاتی ساڵی ڕابردوو هەر ئێستای خەڵکی عێراقیش ئەگەر تەفاوتیان هەیە تەفاوتەکانیان چین و چۆن ئەتوانرێ لە یەک هەڵپێکرێ ئەم ئاعترازاتە. بەرحاڵ قەتعاً مهمە و خەڵکیش ئەمە ئەزانن، بەڵام مەسەلەوەیە کە چۆنیەتی هەڵپێکرانی ئەم ئاعترازاتە لە یەک و یەک خستنی ئەم ئاعترازات پێت وایە موانعەکان چین و یا گرفتەکان چین بۆ لە یەک هەڵپێکانی و یا تشابهیان چیە بێتەوە؟ سەمیر نووری بەداخۆ دەنگی ئێوەمان نییە. بەڵێ من گوێم لێ نەبوو کە پرسیارەکە ڕووی لە منە، گوێم بۆیە قسەم نەکرد، گوێم لە دەنگی خۆم نەبوو. ئۆکێ، ئەوەی کە من ئیشارەتم پێکرد ئەویش ئەوەیە لە عێراقا دەسەڵاتێکی سەراسەریە، یعنی ناسیۆنالیزمی کورد، ئیسلامی سیاسی شیعە و ئیسلامی سیاسی سوننا یا قەومی عەرەبیەکان، ئەم حەفدە ساڵە ئەمانەش دەسەڵاتیان کردووە و لە سەراسەری عێراقا لە ڕووی ئابووریەوە، لە ڕووی سیاسیەوە، لە ڕووی ئەمنیەوە، لە هەموو ڕوویەک و ئەمانە شەریک بوون و تاریخی ئەم حەفدە ساڵە تاریخی تاڵان و بڕۆ، تاریخی سەرکوت، تاریخی شەڕی تایفی، شەڕی قەومی تایفی، ئەمانە هەمووی ئەمانە شەریک بوون و خەڵک لە بەرامبەر ئەمەیە بەجاناتون، لە بەرامبەر ئەمەیە ڕاوەستانەوە، چی لە سەراسەری عێراقا بێت چی لە کوردستانە بێ، و خەڵک لە بەرامبەر ئەمەیە فقر، فەلاکەت، بێکاری، نەداری، کولی ئەم مەسائلانە و دەسەڵات لە سەراسەری عێراقا دەسەڵاتێکی سەراسەریە. ڕاستە حکوومەتی هەرێمیش حکوومەتێکە ئەوانە، بەڵام دەسەڵات سەراسەریە، دەستور سەراسەریە، قوانین سەراسەریە، سەراسەری کولی ئەم مەسائلانە سەراسەریە. ئەگەر بۆ ماوەیە کوردستان بە دەرەجاتێک جیاوازیە بوو، بەڕێی من 10 ساڵ 15 ساڵ پێش ئێستا خەریکە ئەم جیاوازیە خەریکە لە بینەچێ، ئەم لە رابطە لە پەیوەندی خەڵکی عێراق و کوردستانەوە، هەم لە رابطە بۆی کە دەسەڵاتی ئەکا و هەم لە رابطە بە اعتراض و ناڕەزایەتی خەڵکەوە. من پێم وایە خەڵکی کوردستان ئاسوویەک کە لە بەردەمیانە بێ بۆ ئەوەی سەر بکەون، ئەبێ ناڕەزایەتی و اعتراضەکان پەیوەستکەن بە سەراسەری خەڵکی عێراقەوە. پێکاری عێراق بە کوردستانەوە ئەبێ یەکگرتوو بێ، خەڵکی زەحمەتکێش و ڕاپەڕی خەڵکی عێراق و کوردستانە بێ یەکگرتوو بێ و بتوان ئەم دەسەڵاتە بەیەکەوە بپێچنەوە و پێکەوە خەبات بکەن. ئێستا ئەم مەسئلەیە لە پرۆسێسێکی اجتماعی ڕواتە پێشەوە، خەڵک ئەم احساسیان زیایی کردووە، خەڵک لە بەغاوە پشتیوانی لە خەڵکی کوردستانەکەن، خەڵکی کوردستانەوێ نەوعێک لەوە بەتابەت لە نێوان فعالین و ڕەهبەران و تێکۆشەرانی مەیدانەکانە. بۆیە من پێم وایە ئەم مەسەلەیەکی جددیە، مەسەلەی چارەنووسسازە و مەسەلەیەکی ئەساسیە. ئێمە پێشتر لە حەفدەی شوباتە مەسەلەی ئەوە هاتە ئاراوە، باش ئەو حەفدەی شوبات وانی ناسیۆنالیزمی کورد بڕوخێنە، ئەی بۆچوو ئەی با لە بەرامبەر بەغایە خۆی شقلەگرێ، یا ئەبێ کوردستان جیابێتەوە یا ئەبێ لە چوارچەوەی عێراقا. ئێستا ئەم شۆڕشی ئۆکتۆبەرە دوابی ئەم قەزەی داوەتەوە، بەڕێی من حەلی ئەم قەزەی داوەتەوە، ئەویش ئەوەی مەسەلەی دەسەڵات لەسەر ئاستی سەراسەریە یەکلا کاتەوە و بە کوردستانیشەوە و بتوانێت پلاتفۆرمێکی لە بەرژەوەندی خەڵکی هەموو خەڵکی عێراقا و بە کوردستانەوە ڕووی ڕفاهەوە، لە ڕووی سیاسیەوە، لە ڕووی ئەمنیەوە، لە کولی ئەم مەسائلانە و حتا لە مەسائلی دین لە دەوڵەتەوە، لە کولی ئەم مەسائلانە بتوانێت یەک پلاتفۆرمی جدی بۆ بتوانێت بخاتە بەردەم شۆڕش و ژیانی خەڵک، ئەوەی کە پێیان عەیشی کەریم، ژیانێکی باشتر شایستە بۆ ئینسان لە عێراقا و لە کوردستانە دابێن بکرێت. من پێم وایە خەڵکی کوردستان ئێستا اعتراض و ناڕەزاتەکانیان بەردەوامە، لەگەڵ سەراسەری خەڵکی عێراقا بێ هەڵپێکرێ و بتوانرێت کولی دەسەڵات و دەسەڵاتی قەومی تایفی بپێچرێتەوە و دەسەڵاتی خەڵکدا بمەزرە لە بەرامبەر ئەمەیە. زۆر سپاس. کاوە عومەر، ئێوە لەمبارەوە نزەتان چییە و پێت وایە ئەو موانعانە چین و چۆن لا ئەبرێ لەبەر ڕێگای ئەم یەکخستنی ئەم اعتراضاتە کە وجودی هەیە هەم لە بەغا و شارەکانی عێراق و هەم لە هەرێمی کوردستانە؟ ڕاستیەکەی ڕانا ئەگەرەمە بۆ 2-3 ساڵەوە پێش ببووە ئەو قسانەمان کردە جیاوازیە بوو کە ئەگەر لەلایەکەوە بڵێن هێشتا دەسەڵاتەکان بەو دەرەجەیە نەکەوتونەتە بەرهەڕەشە و هێشتا هیچیان بڕواویکان هەر باقیە بێت. بەڵام ئێستا کە بە حکمەوەی
دەسەڵات کولی پرۆسەی سیاسی لە عێراقا کەوتۆتە بەردەم نەفرەت و بێزاری خەڵک یەکێ لە کارەکانی هەڵسوڕاوان و ئەحزابی سیاسی بە تایبەتی ئەحزابی کە دژی دەسەڵاتمەیانەوێن نەنەراتی نای خەڵکی عێراق و کوردستان بگرنە دەست لە بارودۆخە بۆ یەکلاکردنەوەی هەموو قەزیەکانی ئەو کۆمەڵگەیە پێویستە بۆی کە بە تایبەتی لە 15 ساڵی ڕابردووان حیزبانی کە لە دەسەڵاتان ئەو مشکلانەی کە لە عێراق لە سەردەمی سەدام حوسێنابوون قوڵتریان کردوێتەوە چارەسەر نەبوون بەڵکو بڵێن نەخۆشی بوون نەک چارەسەری زیاتر بۆ خەڵکی عێراق و کوردستان تەفرەقەیەکی گەوریان لە بینی خەڵکا دروستکرد لاچوونی ئەم ێزانە دەستی خەڵک ئاوەڵا کاتەوە بووی چ چارەسەرێکی ئەوێ بۆی ئەتوانێت چ ژیانێکی تری ئەوێ لە عێراق و کوردستانە مەسەڵەن ڕێگای ئێمە بۆ خەڵکی کوردستان دەگەوت کە ناسیۆنالیزم نەک چارەسەری مەسەلەی میلی و قەزیەی کورد لە عێراقانەکە بەڵکو ڕەسمیەتی بە قەزیەکە یا بە چەوسانەوەکەیە خۆشی ئەبێتە فاکتەرێکی سەرکوتگەری و ئازادی خەڵکی کوردستان بە بڕای من لاچوونی ئەم دەسەڵاتانە بە تایبەتی ئەگەر لە بەرژەوەندی چینی کرێکار و کۆمۆنیزم و سۆشیالیزمە بتوان باڵادەستی پێیاکەن ڕێگەیەکی ڕاستی دروست بۆ چارەسەری کولی کێشەکان ئەگیرێتە بەرەوە ئەدۆزرێتەوە و ئەوەش چارەنووسی خەڵکی عێراق و کوردستان توانێت ئەو بەڵایی کە چەندی ساڵ لەژێر ناوی قەومی و دینی و تایفا بەسەر خەڵکیانە فەرز کردووە ڕابماڵێت جوابی خۆی وەرگێت ئەوەی کە خەڵک ئێستا هاتۆتە دەرەوە پێشتر ئێمە باسمان کرد کە خەڵک نابە کولی دەسەڵاتەکان بە هەموو حیزبە سونی و شیعە و قەومەکانەوەکە ئەم نایە بێ وەڵامی هەبێت تەنیا وەڵامیش بۆ ئەم نایە بەڕای من دامەزرانی دەسەڵاتێکی مۆدێرنی ئینسانیە لەسەر حەقی هاوڵاتی بوون کە ئێمە سۆشیالیستەکانڵی سۆشیالیزم بەڵام ئەگەر سۆشیالیزمیش نەبێ لانیکە من بێ دەوڵەتی بێ لەسەر ئاساسی مواتەنە دابمەزری و کۆتایی بە هەموو زوو مستەمانەی کە لە چوارچێوەی دین و قەوم و ئەو شتانە بەسەر خەڵکی عێراق کوردستان کۆتایی پێدەن. سپاس کاوەمر. موحید ئەحمەد ئێوە خۆتان ساڵی پار لە ئێعترازاتی عێراقا و مەیدانی تەحریرە بوون و بەشداریتان بوو ئەگەر نوکتەیتان هەیە لەم بارەوە بیڵێن ئەگەر نابڕۆینە سەر ئەوە کە دەسەڵاتی شۆرایی چەندە ئەتوانێت نەخش بنوێنێ لە ڕێکخستنی ئەم ئێعترازاتی خەڵکە لە هەرێمی کوردستانە ئەمجارە محەلاتێ مەناتقەی کۆتە دەستی خەڵک لە بەغا هەر بۆ جۆرە ساڵی پار مەیدانی تەحریر بۆ مانگها لە دەستی خەڵکا بوو بەڵام بەداخەوە خۆ لە نەهایەت توانیان بیگرنەوە ئەو شوێنانەکە لە دەستی خەڵکا بوو بەڵام دەسەڵاتی شۆرایی ئەوەی کۆمونیستەکان بەحسیەکەن چەندە ئەتوانێت لە ئایندەی ئەعترازاتی خەڵکی عێراقا بە هەرێمی کوردستانیشەوە تەسیری بێت و نەخش بنوێنێت. دەستخۆش من یەکەم جار لەسەر ئەو فەقەرەی یەکەم تۆزێ قسە بکەم ئەوەی یعنی بینی کوردستان و بینی عێراق راپەڕینی ئۆکتۆبەر بەڕای من یعنی یەک وەکوتم یان یەک گۆڕانکاری زۆر سیاسی گەورەی دروست کرد لە عێراقا و یعنی ئینعکاسی ئەو گۆڕانکاریە یەکسەر لەسەر کوردستان عکس بووە یعنی ئەم حرەکاتانەی کە لە کوردستانە کرد ینی بەواضحی بینی کە تەفاعولێکەیە ینی بە قسە نەوتراوە تعبیری لێ نەکراوە بەس واقعی ئەو چۆن هەر ینی ئەترازاتی 2011 کە لە میسر و ینی بڵێن لە میسر و ینی شۆڕشی میسر و تونس ئەنعکاساتی بوو لەسەر هەموو ناوچەکە ینی ئەمەی ئۆکتۆبەر حرەکەتێکی سیاسی گەورە بوو و گەورەیە و ئەمە تەغییراتی زۆر گەورەی دروست کردووە یەکەم تەسیراتی ئەو دیوارەی ڕماند کە ناسیۆنالیزمی کورد و ناسیۆنالیزمی عەرەب و ئیسلامیستەکان دروستیان کردبوو لە بینی پرۆلیتاریای کوردستان و عێراقا لە بینی خەڵکی کرێکار و زەحمەکێشی عێراق و کوردستانە و بەڕای من دەرگایەکی زۆر گەورەی کردوتەوە لە بەردەم حرەکەی کرێکاری و سۆشیالیستی لە عێراق و کوردستانە. ئەم مەسەلەیە تەمان قسە و باسی زۆرەوە بەڕاستی ینی لەم هینا مەجانێ هیوادار ینی حەزمەکرد بڵێن زیاتر قسەمان لێ بکردایە من نیە مەسەرەوەی شوراکان بەس ینی چەند ساڵێک لەمەوە بەشەر نەیەتوانی ینی سۆشیالیستەکان نەیەتوانین لە بەردەم ناسیۆنالیستەکانی کوردستانە ئەو نەدەم هەراش بوون بە معنایە کە باسی عێراق دەکرد یەکسەر باسی شۆڤینیزم و دژە عەرەب و ئەمانەیان نەکرد بەڵام کە شۆڕ ینی کە ئینتیفاضەی ئۆکتۆبەر ڕوویە کە ڕاپەڕینی ئۆکتۆبەر ڕوویە بە عەمەلی ئەو ڕاپەڕینە حتا لە باری نەزەراتی سیاسی ڕاپەڕینەکەەوە یعنی من لە ناویان نبووم
بە هیچ جۆرێک هیچ ئاسارێکی ناسیۆنالیستی و دژە کوردی و دژە ینی تایپەگەریتیان نەبوو خوانیانمە ئەم بسووتنەوەی تایپەگەری دەفن کرد و لە بەرامبەر ینی بڕوا بکە وەکو خەبیر لە وەکو ئینسانی سۆسیالیز وەکو خەبیر لە حساسیەتی مەسەلەی قومیە ئەو ڕاهبەرانە ئەو چالاکەوانانەی ئینتیفاضە لە بەغاو لە شوێنەکانی کا واقسانە کرد بە حەزەرەوە ینی غەڵەتێکیان ناکرد لەو مەسەلە ئەم حرەکەی خۆی ئەو دیوانانەی ڕووخان و ئەمە دەرگایەکی گەورەی کردوتەوە لە عێراق و کوردستانە هەم بۆ ینی چارەسەری مەسیری سیاسی پرۆلتاریا و خەڵکی نەداری کوردستان و عێراق و هەم حتا بۆ هێنانە دەروەی مەسەلەی میلی لە دەستی ناسیۆنالیزمی کورد بۆژوە ناسیۆنالیزمی کورد بەسی ئەوەی کە ئەو سیستمەشکە لە کوردستانە هەیە خۆی بەڕاستی ینی تووشی تەئەزومێکی گەورە بووە ینی ئەو باسێکی زۆر جددیەوێ یعنی ناسیۆنالیزمی کورد دەسەڵاتی میلیشیایی و ئەحزابی حاکم لە کوردستانە ئەو تاریخەن ئەو هینەی لەدەزا ئەو ینی ئەو وەکو چۆن بڵێ شەرعیەتەی لەدەزا بەنسبە خەڵکی کوردستانەوە و ینی سەرڕاپەڕی ئەوێ بیرروخێنە قەزیی ئەم مەسەلەیە چۆن حەلەکەین باسی کرد بەڵام منیش لەگەڵ ئەو نەزەرەیە کە ئەمڕۆ لە استراتیجێتێک ئەتوانێت حەلی بکە کە ینی یەکێتی هاوخەباتی پرۆلتاریا کوردستان و عێراق و ئاڵوگۆڕی لە ڕێگەی ئەمانەوە ڕووبە گەڕمەوە بۆ مۆزوعی ینی بە شکڵێکی موحەد بەو شکڵات توانێت حەل بکرێ ینی لەسەر هاسی و عێراق یانیەوە عهدێکی تاریخی زۆر گەورەیە بەڕاستی نقطەی ئەوەی کە شورا و حرەکەی شورایە توانێت چۆن چارەسەر بە بۆ مۆزوع دەڕاستیان من جواب بە وەڵامی ئەم پرسیانە لە بۆ هاوڕێی کەشکە کردوانە ینی ئەو راپەڕینەی ئۆکتۆبەر ینی نوع ئارایشی ڕێکخراوی هەبوو خۆی ئەوە نەبوو بێ ڕێکخراو بێ ینی تۆڕی شەبەکەی ساڵاتی گەنجەکان هەبوون سوۆشیال میدیا هەبوو لە محەلا خوان نوع لە ئێرتباطاتیان هەبوو بێکەوە ئەمانە هەمووی ینی نوع ئەنجا خۆی ینی کار و کردەوەکانیان لە ساحەکانە کە چۆن ینی ئیدارەی حرەکەیەکی گەوری زۆر ئیجتماعیانە کرد ینی مەنەجمنت ئیدارەیانە کرد ینی چۆن ئەم هێزانەیە خەن ینی بەڕاستی مەدانێکی گەورە بوو بۆ ئەم ماوەیە لەماوەی ئەم ساڵا کە خەڵکی نەدار و زەحمەکێش و خەڵکی ئازادی خوازی ئەو کۆمەڵگەیە بتوانێنەوە لە کەپاکە مۆزوع مەسەلەی شورا ئێمە لە یەکەم ڕۆژەوە ئەومان تەڕح کردووە یان یەک قسە بێ ئێمە بکەین فعلا جوابی ینی ئینتیفاضەی ئۆکتۆبەر ڕاپەڕینی ئۆکتۆبەر خۆی سیاسیان هاتووە پێشەوە داوای ئسقاطی حکومەت یەکرد حکومەت بڕوخێ و تۆ لە بەرامبەر ئەمە فعلا نەبێت تۆ تەرحێ بکەیت ینی جەماوەر کە تۆ ئەوێ حکومەت بڕوخێنێ بە خۆی دەوڵەتێکی بەدیلی سوڵتەی خۆی دروستکە ینی تەمەن ئەم سوڵتەی شوراییە مۆزوعی سوڵتەی شوراییش بەڕاستی ناوەڕۆکەکەی خەڵکی کرێکار و زەحمەکێش ئێمە لە 92 شۆ قسەیمان کردەوە ئەو هاوڕانە خۆیان مەوجودن قسمێکیان تا ئێستا لەم عهدە لە پێشچوونی کەپیتالیزمە زۆر مهمە کە ئێستا خەڵکی نەدار و کرێکار و زەحمەکێش و خەڵکی بێکار ینی ئەمانە نەواتی حرەکەی شورایی بوون و بە حرەکەی شورایی و تەنزیمکردنی ئەگەڕێنەباتان مۆید ئەحمەد مەمنونم نەسانۆدنیان لەسەر مەسەلەی شۆرایی و دەخاڵەتی شۆراکان لە ئاعترازاتی داهاتووی خەڵکی عێراق ئەگەر نقطەیەکتان هەیە لەم بارەوە بڵێن و لە عین حاڵە پرسیارێکمەوەیە کە خەڵکی کوردستانی ئێران چۆن نەتوانن پشتیوانی ئەم ئاعترازاتە بە حەقەی خەڵکی هەرێمی کوردستان و هەروەها خەڵکی عێراقیش بکەن لەم بارەوە نمونەهایەک خۆشبەختانە هەیە بەڵام چۆن نەتوانن چڕوپڕتر لەم ئاعترازاتە بەشدار بن و حمایەت کرد. ئیجازە بدە منیش بە نوکتەیەکی کە لە نظری خۆمە زۆر مهمە حتا بە نظری من لە بەحسی قدرەتی شەورایش مهمترە تەسیراتی ئاعترازاتێکە کە دوای بەهاری عەرەبی لێرە مۆیەد ئیشارە پێکرد لە مسر و ئوردن و تا ئەو جیانە تەسیراتی ئەو بێسڵا شۆڕشانە لە منتەقەی ئەو مسر و مەراکش و جێگەر مختلفە وجودی بوو بلەخەرا ئیدامەی ئاعترازاتی لە عێراقا بە شکلی ئینقلابێک یا شۆڕشێ لە ئۆکتۆبرۆ دەستی پێکرد خۆی نیشاندا پێش ئەوە ئاعترازاتێکی زۆر کۆمەڵایەتی ملیۆنی لە 1970 لە ئێران بوو تەواوی ئەمانە سلسلە
زەنجیرەیەکی ئێترازنی کۆمەڵانی خەڵکن کە لە 1970 لە ئێرانا بوو، لە بەهاری عەرەبیا بوو، لە لوبنانا بوو و بە شکلێکی زۆر بەرجەستە بە نەزەر من مەشروعیەت و حاکمیەتی سیستمێکی دموکراسی قەومی مەذهبی لە عێراقا بردە ژێر سوال و لە نەزەری کۆمەڵانی خەڵکۆ لە سەتحی عێراقا و لە سەتحی بە نەزەری من منتقەی خاوەرمیانە تەئسیراتێکی زۆر پایداری لەسەر ژێر سوالبردنی ئەم سیستمە کە لەژێر نەزمی نەوینی خوێنینی جەهانیە بۆ وجودات و بە شکلی دموکراسیەکی قەومی مەذهبی ئەمەیە جواب داوە. من پێش ئەوە بڵێم کە تەئسیراتی شۆرایەکە چی بووە، ئەڵێم تەئسیراتی خاوەرمیانەیی و بە دەرەجەی جەهانی لە ئێرانە، لە تورکیا، لە لوبنانە، لە مەناتقی عەرەبیە بە چه شێوەیە بووگە، هەم لە ئێترازاتی 88 ئێران و بگرە تا بەهاری عەرەبی تا ئینقلابی ئۆکتۆبری 2019 و ئێترازاتێکە لە کوردستانی عێراقا. بەرزە ئەمانە دەستاوردهایەکی زۆر مهمن کە لێرە ئەم سێ دۆسە خۆشەویستە ئیشارەیان پێکرد. قبلەن وا نەبوو، تەوهماتێکی زۆر بوو، حتا بەم سیستمی دموکراسی قەومی مەذهبیە لە عێراقا ئەمانە تەواو بوو و ئەمە تەئسیراتێکی زۆر مهمی هەیە لەسەر کۆمەڵانی خەڵک لێرە بۆ ئەوە کە ئالترناتیوی قودرەتی ئایەندە کە دەسەڵاتی شۆرایی و ئەماڵی حاکمیەتی کۆمەڵانی خەڵکە ڕاحەتتر فراهەمتر بێت. مادام ئەو سیستمی قەومی مەذهبیە بەم شکلە چووەتە ژێر چنگی ئێترازاتی کۆمەڵانی خەڵک لە دەها مەیدانی تەحریرە، مردم بلەخەرە تواشایە ماکەن و کۆمەڵانی خەڵک بە نەزەر من ڕاستۆخۆتر و جدیتر لە هەر تەحوڵێکی ئێترازی و کۆمەڵایەتیە بوجود بێ بە هەر دەرەجەیەکە شرایەتێکی دوفاکتۆ لە جامعە و بینی دەوڵەتەکە ئەو سیستمە بوجود بێ. بە نەزەر من زمینە زۆر فراهەمە بۆەوە کە حاکمیەتی شۆرایی بوجود بێ. من ئیسە نیگەرانیم ئەوە نییە کە بۆچی چوون مەقەڕەکانیان سووتاندووە لە جای ئەوە بڕۆن ئەعماڵی قودرەت بکەن. من مەسەلەکەم ئەوە نییە، تەئسیراتی ئەو ئێترازاتە حتا ئەو تووڕەی و عەسەبانیەتە کە لە کوردستانە بووە کە بە تەواوی ئەحزابێکە لەوێ هەن قودرەتیان هەیە حەمڵەیان کردووە، ئەمە نیشانەی ئەوە کە جامعە نوعی خوداگاهی بەرابەر بە سەرەوەی خۆی پیا کردووە و بەم شکلە ئێبرازیەکە و ئەمە ئەتوانێت بە نەزەر من لە ئایەندا سازماندەهی کۆمەڵانی خەڵک لە مەحەلاتە ئەو بە نوع ئێتراز و سازماندەهی تودەیی جواب داتەوە بەم شعاری سیستمی شۆرایی و ئەعماڵی حاکمیەتی کۆمەڵانی خەڵک. زۆر مەمنون نەسانە بەڵام جوابە پرسیارە مشاهدەکەی من نەداوە لەسەر خەڵکی ئێران یا خەڵکی شارەکانی کوردستان چۆنکەم بەرحاڵ ئەمە پرسم لە باقی بەشداربووان. سەمی نووری بۆچوونێک هەیە ئەڵێ ئەگەر شۆراکان چون ئامادەنین، کرێکاران چون ڕێکخراونین، ئیسا وەختی نییە. جوتان بەم بۆچوونەوە لە عینی حاڵە لەسەر دەور و نەخشی شۆراکان لە ئاعترازاتی داهاتووی خەڵکە چۆنە بین. مەمنونەکەتانەوە بوەستن، مەمنونە بووم بەداخەوە وەختێکی وامان نەماوە و ئاخرین پرسیارەکانە. دەست خۆش بێ ئێمە ئەڵتەرناتیڤی ئێمە سۆشیالیزمە و ئەمانە جمهوری سۆشیالیستی دابمەزرین. ئەمە وەکو هێزێکی کۆمۆنیستی ئەمانەیە ئەم کارە بکەین لە چوارچەوەی ئەم شۆڕشەیە ئێمە ئەمانەوێتی بکەین، لە چوارچەوەی ئەم شۆڕشەیە ئەم پرۆسەیە چۆن ئەم پرۆسەیە سیاسی اجتماعی چۆنە بێتە پێشەوە تا جمهوری سۆشیالیستی. ئەمە مەسەلەیەکی زۆر مهمە، مەسەلەی شورایی، مەسەلەی دەسەڵاتدارەتی شورایی لێرەوە ینی دەخاڵەتی جەماوەری کرێکار و زەحمەتکێش لە چارەنووسی سیاسی و اجتماعی خۆیە. من موافقی مۆیەدەم، ینی خەڵک بێ ڕێکخراو نەهاتنە مەیدان، تەنسیقاتەکانە بوو، گروپەکانە بوو، فەیسبوک گروپی فەیسبوکی هەبووە، نازەم چیە بوو، ئەمانە بووە. بەڵام یەک سونەتی تر کە لە عێراقا بەرپا بووە لە کوردستانیشە مەوجودە، ئەوش داگیرکردنی مەرکەزەکانی شارە، ساحەی تەحریر، ساحەی حەبوبی، ساحەی تشرین، نازانم کوێ، لە هەموو مەرکەزەکانی شارەکانە خەڵک مرکزی شاریان داگیر کرد. بەڕێی من ئەمە یەک دەخاڵەتی جدی سیاسی بوو، حکوومەتیان ڕوخانیانش حکوومەتی کە تەشکیلکەن پرۆسەی سیاسی لە عێراقا لە ژێر چەپوشی ئەم مرکزانەیە بوون و ئەتوانە بڵێم دەسەڵاتدارەتی دووگانە دوولایەنە
لە عێراق هات بۆ ئاراوە حکومت نێتوانین لە خەزرایە دروست بێ ئیلا ئەوە تحریر بڵێ ئۆکەی ئەجنا نێتوانی و چەندێ تحریر شلی بکرای ئەوانە ئەتوانی حکومت تشکیل کرد من مەبەستم ئەوەیە بڵێم تۆر حکوومەتی شورایی بە معنای دەسەڵاتدارەتی خەڵک لە چارەنووسی سیاسی و اقتصادی خۆیان لێرەوە ئەچێتە پێشەوە و ئێمە هەتا شعارێوماندا دەسەڵات بۆ تحریر و حەبوبی لەبەر ئەوەی ئەوان دەسەڵات بوون واقعی و ئەمە ئەبوو بە شورا ئەمە ئەبوو و ئێستش هەروایە ئێستش ئەم سنەتە سەرای ئازادی سلێمانی ئەتوانێت حکومکە خەڵک لەوێ کۆبووەتەوە هێزی شۆڕژگەر لەوێ کۆبووەتەوە و ئێمە وتمان تشکیلکردنی حکوومەتی شۆڕش حکوومەتی شۆڕش لە هێزەکانی شۆڕشە بە تشکیل بێ و هێزەکانی کە دەربنرێ و خەزرا بڕوخێ و خەڵکتە کاتێ خەڵک ڕوخانی ئەلێرە دروستێکە و دوای ئەو حکوومەتی شۆڕشە ئەتوانێت ڕایگەێنە شوراکان لەسەر تاسەری عێراق دروست بێت و خەڵک لە یەک ئەیکەلەی هەرێمێکی سەرتاخوار شوراکان دروست بێت و لێرەشەوە بەڕێی من لە دەخاڵەتی چارەنووسی سیاسی اقتصادی خۆیان لێرەوە سۆشیالیزم ماناپیاکە و هێزێکی کۆمونیستی ئەگەر کۆمەڵگە ڕیشی دا بەدەستی ئێمە ئەڵین سۆشیالیزم دیوار نییە لە بینی سۆشیالیزم و دەسەڵاتدارەتی شورایە دیوارێک لەو بینە موجود نییە و ئێمە هیچ شتێکی وا تەرح ناکەین کە بڵێن یەک دیوار یەک هەنگاو هەیە لێرەوە بۆ ئەوێ هەر وەختێ خەڵک دەست چارەڕیشی خۆی دا بەدەستی ئێمەوتی ئەم هێزی کۆمونیستیە ئێوە فەرموو ئەڵتەرناتیڤ حکوومەتەکەتان تشکیلکەن ئێمە جمهوری سۆشیالیستی ڕاگەێنین و کرێکار و زەحمەتکێش لە شوراکانی خۆیانە و دەسەڵاتدارەتی شورایی و هێزی شورایی و هێزی جەماوەری لێرەوە و چارەنووسی خۆی یەکلا بکاتەوە بەڕێی من شوراکان ئیمکانی هەیە بەم طریقەیە و ئەو طریقەیە کە 50,000 کەس لە سەحریدا کۆبووەتەوە ئەمە یەک مرکزی شورایی یەک مرکزی ئەتوانێت قیادی بێ و ئەتوانێت خەزرا بڕوخێنێ و ئەتوانێت دەسەڵاتدارێتی حکوومەتی شۆڕش لێرەوە بەرپا بکە و بچێتە پێشەوە و دەسەڵاتدارەتی جەماوەری دروست بکات بەڕێی من ئیمکانی هەیە و ئەمە ئەڵتەرناتیڤ و بدیلی ئێمەیە لەم ڕاڕەوەیە کاوە دێمەوە لای ئێوە خودی ئەگەر نوکرێکتان هەیە لەسەرم بەحسانە کرا ئیسلا بیڵێن ئەگەنا لەسەرەوەکە ئەو پرسیارە لە سەمیریشم کرد کەسانێک هەن کە ئاڵێن چونکە شۆراکان شکڵی نەگرتووە ئەڵبەتە سەمیر جوابی دایەوە بەڵام پێم خۆشە جوابی ئێوەش چونکە تشەکولی کرێکاریەکان نین یا حەزب قەوی نییە ئیسە کاتی ئەوە نەهاتووە یعنی بەناوعی ئەم ئاعترازە ئەم ڕاپەڕینە بە حەقەی خەڵک لە بەرچاو ناگرن یا دفاعی بەنظر من دفاعی لێ ناکەن ئەگەر بەم بۆ چوونەوە بڕی بۆ مەسئلەکە و نظری ئێوە لەم بارەوە چیە؟ من ڕاستیەکەی ئەمەوێ لە تاکید بەسەر شتێ بکەمەوە ڕاستیەکەی تا پێش شۆڕشی بەهار عەرەبی تەوەهومێک هەبوو بە پەرلەمان بە سیستەمی پەرلەمانی بە تایبەتی لە دوای ساڵی نەوەیەکەوە خۆشباوەڕێکی گەورە دروست بوو کە نەزمی نوێ و دیموکراسی و گۆڕانکاری لە ڕێگەی پەرلەمانەوە دروستە بێت بەهاری عەرەبی جوادی بەوەیە یعنی هاتنە دەرەوەی بەلای کەمەوە دەستکەیەکێ لە دەستکەوتە گەورەکانی ئەو کە جارێکی کە ئایدیای شۆڕش ڕێگەی ڕاستەوخۆش خەڵکەوەی 4 ساڵ جارێک چاوەڕوان نەکە 4 ساڵ جارێک و چارەنووسی خۆی بە کۆمەڵێک بسپێرێ ئەو یەکێک لە ناوەکانی ئەو بوو کە نەزمی نوێ لەوێ کۆتاییە ئەم تابوت بزماریان لە تابوتی نەزمی نوێیان لەوێەوە کە ئیتر پەرلەمان ڕێگەیەک نییە بۆ هەڵبژان بۆ چارەنووس بۆ خۆشگوزەرانی خەڵک بۆ جگەلەوەی کە هەر دووبارەکردنەوەی ئەو دەموچاویان ئەو حیزبانەیە کە چەند ساڵ جارێک لە دنیا ئەوەیەکەن لایەنێکی بەهێزی ئەوەی ئەوە بوو لە کوردستانە تەنانەت خەڵک ئەم شانسەشی نەبووە لە پەرلەمانە یانی لە 12 ساڵی ڕابردووە لە کوردستان هەمیشە خەڵک بژاردنیان کردو بۆی پارتیوێکێتی هەڵبژێرنەوە نەک بۆی دەموچاوێکی تر چونکە داحسابێک بە زۆری شەق و بە دەست بەسەراگرتنی خۆت و سامانی خەڵک لەسەر دەسەڵاتە بوون بە دەرگا ناگۆڕین دەسەڵاتێ سیوێکی ئاپی پشتسەر ناوە لە بەرەوەی لە قودرەتا بێن لە دەسەڵاتان بێنێتەوە بەڵام بەداخەوە کۆمەڵە بەناوی ئۆپۆزیسیۆنە هاتن خۆشباوەڕیان بە خەڵکیاکان ئەتوانن بە دەنگدان یەکێتی پارتی بگۆڕن کە یەکێتی پارتی مێژوەکەیان معلوم بوو کە شتێکی وا ڕوونایە لەژێر دەسەڵاتیان ئەوەی کە علاقەی بەو پرسیارەوە بە زۆر گرنگە بەڕای من حیزبە کۆمۆنیستەکان لەسەر ئەوە ناوەسن شورا هەیە حیزبی مدعی دەسەڵات یان حیزبێکە یانەوەی گۆڕانکاری لە چارەنووسی خەڵک بکەن ئەگەر کارێک پێشتر کردبێتیان بۆ ڕێخستن بۆ شورا
کردویانە ئەگەر نەیان کردبوو لە حاڵی شۆڕش و ڕاپەڕین و هاتنە سەرجادەی خەڵکە وەڵام بێنە نەرایەتی نای خەڵکن بۆ تێکشکانی دەسەڵات نەگەوەی خەڵک سارد بکەنەوە بە بڕای من هەر قسێک لێرا ساردکردنەوەی خەڵکە بڵێ تۆ بڕۆ شورایکیانە هیچ نەبووە نابکرێت و مادەم ئەو ڕابەرانەی ئەم لە چارچەوەی بیری خۆیان دایناوە ئەوانە قیادەی خۆپشاندانەکان ناکەنیتر بەیژ ناکە ئێمە هەمومان ئاماژەمان بەوە کرد کە دەیان گەنج و دەیان خەڵکی تازە ئەسڵان لەوانەیە هەر ڕەتیشیان بە کۆمۆنیزم ئەحزابی کۆمۆنیستەوە نەبێتن قیادەی ناڕەزایەتی و نای خەڵکەکەن بۆ دەسەڵات کۆمۆنیستەکان ئەحزابی کۆمۆنیست یەکێ لە ئەرکەکانی گرنگەوەیە لە هەر چوارچێوەیەکا بێت ئەم ئیرادەیە تەنزیم کە ئەم ئیرادەیە ڕێکخا بۆ نێشتن و شکستپێنانی و دەسەڵاتە لە داهاتوە نەگەوەی بەڵگە بێنێتەوە بۆی کە کار نییە وەختی نییە بەداخەوە کاتێکی وامان نەماوە سێ چوار دەقا مۆید ئەحمەد ئەگەر زۆر بە کورتی پێت وایە موفقیت و پێشڕەوی و بە پیرۆزی گەیاندنی ئەم اعتراضاتە لە گرەوی چیدایە بەڵام بەداخەوە وەختێکی وامان نەماوە لە دوو دەقاگەن خۆی بەڕاستی نییە گەورەترین چەڵەنجی سیاسی لە عێراق و لە مەڵتەقەکە بەرەو پێشبردننی ئەم حرەکە اعتراضیانە و بە سەرکەوتن گەیاندنی و ینی ئەم ڕاپەڕێنە تەمان ینی مەسەلەکە زۆر هەمەلایەنەیە ینی شتی زۆر زۆرتیایە ینی هەر پلەیەک لە ڕێکخراوبوونی خەڵکی من لە بیداەتە وتم خۆی یەک مەسەلەی زۆر زۆر جددی لەم ینی حتا بەخیبلەش نەک لە باری تیۆریەوە یعنی ئەو فیاتانەی کە مەسلحەتێکی واقعیان هەیە لە گۆڕانکاری شۆڕژێرانی ئەو وەزعە چکە خەڵکێکی زۆر بەڕاستی لەو ساحانەش هەیە بەڵام قسمێکی زۆری ینی ئەتوان بڵم نوع لە ئیسلاحیەت و ئێوە تەغیرێک ڕووبە بەڵام ئەو هێزە نییە کە ئێوە تەغیرەکە بک بە واقع و شورایەکی واقعی لەسەر دروست بێت ینی فعلەن ئیدعای دەسەڵات بکە بە مانای کەلیمە اینجا ئەمە تۆ بێ ینی ئەو توێژانەی کە ینی خەڵکی کرێکار خەڵکی زەحمەتکێش خەڵکی ئینسانی نەدار بێکار گەنجی ئازادی خواست ئەم فیعاتانە مەسەلەی ژنان ینی ژنان نیوەی مجتەمەعەکە یەکەم جارێکە هاتە ناو ساحەی سیاسی عێراقەوە بەو دەرەجەیە ینی ئەم توێژانە چەند بتوانێت خۆیان ڕێبخەن ببن بە قۆدری سیاری پەرچەمدار بن بە ئوفقێکی ئازادی خوازانە و ینی مطابق بێ ینی هاوتا بێت لەگەڵ مەسلحەت و بەرژەوەندی ئەوانە بەڕای من هەنگاوی زۆر گەورە ئەنێت بۆ پێشەوە و ئەو پرۆسەیە دەستی پێکردووە بدایەتیش باسم کرد ئەم پرۆسەی ینی ئەم شتە خۆی دیاردەیەکی تاریخیە بەڕاستی لە مەنتیقەکان ڕۆیە و لە عێراقا ئۆکتۆبەر ینی یەک هینێکی نەوعی بوو حاڵەتێکی نەوعی بوو دیار دەکە مەوجودە خۆی دژە کەپیتالیزمە دژی سیستمە دژی کولی ئەم هینەیە هەر ئەوە دژی نظامی قومی و ئیسلامی بەڕاستی حرەکەتێکی دژە سیستمە دژە کەپیتالیزمە خاصیەتەکەی بەڵام ئەوەیە ینی بەشتا خۆی بەو شێوەیە فۆرمولە نەکردو تەنزیم نەکردو ڕێکخراو نەکردووە و ئێمە کۆمەنیستەکان بەرامبەر چەڵەنجێکی زۆر گەورەن و حرەکەتێکی سیاسی اجتماعی زۆر گەورە کراوەتەوە لە بەتایبەتی من باسی عێراق و کوردستانەکەم و تەمان لە ناوچەکەش ئەمە ئیتر بڵین مۆزوعی شورا و بەحسی تەنزیمبوونی وەکو خۆی نابێ ئەمە یعنی وەکچۆڵە یان شورا یان هیچ وان نییە ینی حرەکەتێکی اجتماعی طبقایەتی ڕادیکالە و ئەوێت تەغییراتی واقعی بێنێتە ئاراوە بەحسی ئەمە چۆن وەکو شتێکی کۆمپلکس و گەورە ینی تەنزیمە زۆر سپاس مۆید ئەحمەد نەسان نۆدنیان ئێوەش لەم بارەوە پێم خۆشە لە دوو دەقا نەزەری خۆتان بن و جوابی پرسیارەکەی پێشوشم ئەوە کە خەڵکی ئێران و خەڵکی بەتایبەت کوردستان چۆن نەتوانن حمایەتکەن لەم یاگەر فراخانێک هەیە بۆ خەڵکی بۆ پشتیوانیکردن لەم ئەعتراضاتەی خەڵکی عێراق و هەرێمی کوردستان فەرموو میوتی بەداخەوە دەنگە نایە نەسان بە نەزەری من مهمترین ئیتفاقی دنیایی یا منطقەی خاوەرمیانە کەوتووە و شکلی ئاعتراضاتێکە لە ئێرانە و لە سەتحی سەراسەری عێراقە بە کوردستان و بە سەتحی سەراسەریەوە بە دەرەجێ لە لوبنانە ئیسێش هەر ئەم گاو و گودارێ ئیدامەی هەیە ئەوەیە کە کولی جامعە تەوهماتێک کە بەم سیستمانە بوویانە خۆ منش پێم وایە ئەم سیستمە سیستمی فقط قومی ئیسلامی نییە بەڵکو لە ژێر نەزمی نەوینی جەهانیە سیستمێکی دەڕەندەی سەرمایەداریە کە توا زندگی مردمی
بە فەلاکەت کێشاوە دەنەتیجە ئەمە خودی ئەمە بەو معنایە کە ئینقلابی زەحمەتکێشان کارگەران توهیدەستانی جامعە لە منتەقا دەستی پێکردووە بە هەر دەرەجەیە کە خەریکن پێشڕەویەکەن و بەتایبەت بە هەر دەرەجەی خەریکن پایەهای ئەم سیستمە فقط لە سەرحی سنفیا یا ئەم خاستی ئەوە بۆچی موچەکانمان نادەن نەماوەتەوە بۆ معنایە کە مبارزەیەکی زۆر سیاسی ئەمیقەن تەبەقاتی دش بەم سیستمە هادە جەرەیانە و ئالترناتیوی ئەم جەرەیانە ئەم وەزیەتە چە لە ئێرانە و چە لە کوردستانە چە لە سەتی سەراسەری عێراقا ئەوە یەک ئالترناتیویکی سوسیالیستیە بە بڕوای من ئەو دەورە بۆ چەپی عێراق بەتایبەت من لە نووسراوەکانیشا باسم کردووە بۆ کۆمونیزمی کارگەری کە لە عێراقا زیاتر لە 3 دەهەیە فعالیەتێکی زۆر سەمەربەخشەکە ئەو ڕۆی بینی شعارەکانی بەحسی شۆرایی ئەم شعارانەوە بەتایبەت لە عەرسەی مبارزەی ژنانە شرکەتی ئاکتیویستەکانە فعالینی کارگەریا بوویە ئەو ڕۆها لە سەحنەی سیاسی و ئێترازی جامعە و جێوپێگەی کۆمونیزمی کارگەری بە نەزەر من لە سەرحی سەراسەری عێراقا و لە کوردستانە ئەوڕۆ ئەبینین ئێمە مهم ئەوەیە کە بە نەزەری من چەپ و کۆمونیزمی کارگەری لە عێراقا بتوانن بۆ خۆیان لە دەوروبەری پلاتفۆرمێکە بەیانیەیەکە جەهەت و هاو نەزەری بدەن بۆ ئێترازاتە هیچ دەورەیەک وا نەبووە کە چەپ و کۆمونیزمی کارگەری ئەوە شعارەکانی مەترح بوو بێ من فکرەکەمەوە ئەمە مەسلەیەکی زۆر مهمە بۆ کۆمونیزم لە کوردستانە و لە سەتحی سەراسەری عێراقا حمایەتی کۆمەڵانی خەڵک لە ئێرانە مشەخەسە بە هەر دەرەجەی پێشڕەوی ئەوان دژ بە حکوومەتی ئیسلامی بۆ نابودی بێ لێرێشە ئێترازاتەکە بۆ دژ بەم سیستمەیەک ئەمانە یەکتەنی واحدن چ ئێران بێ چ سیستمی قومی مەذهبی بێ لە عێراقا یا ئەقلیمی کوردستانە دەنەتیجە حمایەتەکان هەمیشە وجودی بووە پشتیوانی وجودی بووە ئەمانە لە عەرسەی مبارزەی سیاسیە هەمیشە ئێمە ئەیبینی زۆر سپاس نەسانۆدنیان بەداخەوە وەختمان نەماوە و مەمنون لە بەشداریتان هاوڕێیان سەمیر نووری و کاوەعمەر لە ڕەهبەری حزبی کۆمونیستی کارگەری چەپی عێراق مۆید ئەحمەد لە ڕێکخراوی بەدیلی کۆمونیستی لە عێراق و نەسانۆدنیان دەبیری کۆمیتەی کوردستانی حزبی کۆمونیستی کارگەری مەمنون لە بەشداریتان بوو لەم میزگەتە زۆر سپاسانەکەم زۆر سپاس و دەست خۆش سپاس